بینەرانی ئازیزی کەناڵی سلێمانی جوانترین سڵاوتان لێبێ. من سیداد بابانیم، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی هەفتانەی وەرزش بە دیداری ئێوەی ئازیز شادەبمەوە. بینەرانی ئازیز بۆ ئەم ئەڵقەی بەرنامەکە باسێک لە یاریەکانی قۆناغی چوارگۆشەی زێڕینی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا دەکەین کە لە ماوەی ڕابردوودا یاریەکانی قۆناغی هەشت کۆتاییان پێهات و پاریس سان جێرمان توانی بەرشەلۆنە دوورخاتەوە، ریاڵ مەدرید توانی مانچستەر سیتی دوورخاتەوە، بایرن میونشن توانیتی ئەرسیناڵ دوورخاتەوە، بروسیا دۆرتمۆندیش توانیتی ئەتڵەتیکۆ مەدرید دوورخاتەوە. ئێمە بۆ شەنوکەوکردنی ئەم باسە کە قۆناغی چواری خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا یاریەکانی لە سێشەممە و چوارشەممەی داهاتوو بەڕێوە دەچن. لە نێو ستۆدیۆ بە سوپاسەوە میوانداری ڕۆژنامەنووسی وەرزشی سەرکار حاجیمان کردووە. کاک سەرکار سڵاوت لێبێ و دڵخۆشم بۆ جارێکی تر لەگەڵمانی. زۆر زۆر سپاس کاک سیدا، سڵاو لە تۆی بەڕێز، سڵاو لە تەواوی بینەران و سڵاو لەو ستافە جوانە بەڕێزەش کە ماندووە بن بەم بەرنامەیەوە. کاک سەرکار ئەگەر سەرەتا لە یاریی ڕۆژی سێشەممە لە نێوان بایرن میونشن و بروسیا عەفوەن بایرن میونشن و ڕیاڵ مەدرید لە یاریگای ئالیانز ئاریناوە دەست پێ بکەین، تۆ پێت وایە ئەم یارییە کە خوێندنەوەی تۆ بۆ ئەم یارییە چۆنە و پێت وایە هەلی کامیان نزیکترە و کامیان ئامادەترن بۆ یاریەکە؟ بەڵێ دووبارە سوپاس کاک سیداد. بێگومان خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا هەم لە قۆناغی کۆمەڵەکانەوە کە دەست پێکات یانەکان تا ڕادەیەک بە شێوازێکی چۆڵی هێمنانە یاری دەکەن بە شێوازێک کە ئەگەر ئەم یاریە شکست بێنێت یا بەرامبەر بێ یاری داهاتوو توانێ قەرەوی بکاتەوە ئەمە لە قۆناغی کۆمەڵەکانە بەڵام خۆی سروشتی چامپیۆنزلیگ بەو شێوەیە کە تۆ چیتە قۆناغی شانزە و قۆناغی هەشت و ئەوانە ئیتر مەجالی هیچ هەڵەیەک نییە یعنی ئەو یانەیە سەرکەوتووە کە کەمترین هەڵە ئەکا ئەو یانەیە سەرکەوتووە کە لە هەڵەکانی یاری چوون یا گەر لە ناو یاریگای خۆیان بێ یان لە دەرەوەی یاریگای خۆیان بێ سوود لە هەڵەکانی وەرگرێ. ئێستاش کە ئەم چوار یانەیە ماونەتەوە کە بایرن و ڕیاڵە و دۆرتمۆنە و پاریسە، ئەمانە خۆمان هەموو یاریەکانمان بینیوە لە قۆناغی کۆمەڵەکان و قۆناغی هەشت و دواتریش کە ئێستا ئەم یانانە هاتوونەتە قۆناغی پێش کۆتایی ئەم وەرزەی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بە شێوازێکی زۆر باش یەعنی هەم یانەی بایرن میونشن هەم یانەی ڕیاڵ مەدرید و هەم یانەی بروسیا دۆرتموند هەرچەنە یانەی بروسیا دۆرتموند لە سەرەتای باڵی قۆناغی کۆمەڵەکاندا کۆمەڵەکەی قورس بوو بەڵام توانی بە پلەی یەکەمی کۆمەڵەکەشی سەرکەوتن بەدەست بێنێت و خۆی بگەێنێتە ئەم قۆناغە بۆیە ئەتوانین بڵێین یاری لە سەرەتا لە یاری ڕیاڵ مەدرید و بایرن میونشنەوە دەست پێ بکەین یاری نێوان ڕیاڵ و بایرن میونشن یاریەک نیە با بڵێین شتێکی تازە بێ ئەم دویانەیە ڕووبەڕووی یەکتر نەبووبێتنەوە چکە بۆ لە ساڵانی ڕابردوودا ئەم دویانەیە تەجروبەیان هەبوو و ڕووبەڕووی یەکتر بوونەتەوە بەڵام ئێستا بارودۆخەکە جیاوازترە بۆ جیاوازترە ڕاهێنەرەکان جیاوازترن پێکهاتەی هەردوو یانەکە جیاوازترە ئێستا بایرن میونشن بە قۆناغێکی ناخۆشا تێپەڕێ هەم لە ڕووی ئیدارە و لە ڕووی ڕاهێنەر و هەندێک لە یاریزانەکان لەگەڵ ڕاهێنەرەکەیە و هەم لە ڕووی کەی ئەم وەرزەش بەڕاستی خولی بۆندزیگای ئەڵمانی لەدەستداوە و بایر لیڤەرکوزن سەرکەوتنی بەدەستهێناوە نەنگیەک و عیبەیەک نییە بۆ یانەی بایرن ئەگەر ئەم وەرزە نازناوەکەی لەدەستداوە و وەرزی داهاتووش ئەگەر یانەی بایرن نازناوەکە بەدەستنێنێ هیچ عیبەیەک نییە. 11 ساڵە سەرەکە بەدەستێنێ. بێگومان 11 ساڵە سەرێک یعنی بۆندزیگا لە تام چووبیە دەرەوە بایرن بایرن هەموو وەرزێ خوا خێری ئەڵۆنسۆ بنووسێ هات بەڵێ بێگومان بەڵام ئێستا ئەگەر باسی بارودۆخی بایرن بکەین من ناڵێم یانێ هەرچەنە خۆتە زای من هاندەری ڕۆحی یانی بایرن میونشنی ئەڵمانی خۆزگەی سەر لێرا بمتوانایە ئەوەنە یەقینم بە یانەی بایرن هەبوایە بموتایە 100% سەرکەوتن بۆ قۆناغی داهاتوو بەدەست دێنێ بەڵام کێشەکانی یانەی بایرن میونشن پلانی تۆماس تۆخێل لەگەڵ یانەی بایرن میونشنە ئەو ئاسوودەیە نایە بە منی بینەر ئەو ئاسوودەیە نایە بە منی هاندەر بە هاندەرەکانی یانەی بایرن میونشن کە بڵێی 100% سەرکەوتن بۆ قۆناغی داهاتوو بەدەستهێنێ. بەڵام بردنەوە لە ئەرسیناڵ، ئەرسیناڵێکی بەهێز، ئەرسیناڵی ئارتیتا نابێتە خاڵێکی بەهێز بۆ بایرن کە لەم قۆناغەیە کاک سیدار ئەرسیناڵی تێپەڕاندووە. بەخوا من زۆر بە سەریحی قسەکەم بەخوا عەیبەیە لە من عەفوم کە یانی لە شانی ئەرسیناڵ کەم ناکەمەوە بەڵام ئێمە ئەرسیناڵی بێ هەموو وەرزی ئەرسیناڵ بەهێز بوو لە ڕووی یاریکردن هەموو وەرزی ئەرسیناڵ بەهێز بوو کاکە وەرزی ڕابردوو خولی ئینگلیزی بەدەستهێنا بوو ها خستە سەبەتەیەکەوە و پێشکەشی یانی مانچستەر سیتی کرد پێشکەشی یانەی لێڤەرپوڵ یەکە پێشکەشی یانەکانی تر یەکە بۆیە لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا ئەو تەجروبەی ئەو قورسایی ئەو عیملاقی یانی بایرنیەتی ئەرسیناڵ نیەتی عەیبەیە بۆ یانی. بایرن میونشنی ئەڵمانی یانێکی وەکو ئەرسیناڵ لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا دووری بخات و بیکاتە دەرەوە کە لە کاتێکا تۆ من لە ئارتێتا کەم ناکەمەوە بەڵام ئەو خیبرەیە و ئەو تەجروبەی تۆماس تۆخێلێتی لەگەڵ چەندین یانی گەورەیە لەگەڵ چڵسیە لەگەڵ پاریسا لەگەڵ دۆرتمۆندا تۆ نازناوی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بەدەستهێناوە بۆ یانێکی وەکو یانەی چڵسی ئێستا تۆ بیت لەسەر دەستی یانەی ئەرسیناڵ دوور بخرێیتەوە دواتریش کێت پێیە؟ بایرنت پێیە کاکە هەر لە گۆڵپارێزەوە بیگرە لە هێڵی بەرگری بۆ لاکان و بۆ هێڵی ناوەند و بۆ هێڵی هێرشبردن هەموو یاریزانی عیملاق و یاریزانی سۆپەرێ پێیە لە ئێستادا یەکێک لە باشترین گۆڵکارەکانی جیهان کە هاری کینە بە تۆیە لە پێکهاتەکەی تۆیە عەیبەیە تۆ بێی یانەی ئەرسیناڵ لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا دوورە بخاتەوە. لە یاریزانەکان بکەین ئۆلیڤەر کان و ئیدارەی میونشن بە تایبەتی ئۆلیڤەر کان تا چەند دەوریان هەبوو لە تێکدانی نێو ماڵی میونخ؟ هەرچەنە هەرچەنە سەیری کە کاک سیداد خۆی تێکدان بە یەک کەس ناکرێ هەرچەند ئێستا ئۆلیڤەرکان لەوێ نەماوە ئۆلیڤەرکان لە سەردەمی خۆیان بەڵام یەکێک بوو لە باشترین گۆڵپارێزەکانی جیهان بەڵام لە ڕووی ئیداریەوە فەشەلی هێنا ساڵح حەمیدیش لە ڕووی ئیداری و فەشەلی هێنا هەندێک بۆند کرا لە یانەی بایرن میونشنا فەشەلی هێنا یعنی لە لە ساڵانی ڕابردوودا تاکو ئەم دوو وەرزە بە درێژایی دروستبوونی مێژووی یانەی بایرن میونشن تاکە یانەیە کە بەبێ کێشە هەموو وەرزەکانی تێپەڕاندووە یعنی قەت یانەی بایرن میونشن کێشەی ئیداری نەبووە ساڵێک ئۆلی هۆیسن باجی نەیابوو هەستا باجەکەشی یا و سجنیش کرا خۆی هاتە سەر تەلەڤزیۆن یعنی زیندانی کراوتی بەڵێ من هەڵەم کردبێ باجەکەشی بەم ئەمەیە ئیداری یانی بایرن میونشنی ئەڵمانی بەڵام ئەم ئەم دووسێ وەرزی ڕابردوو بگەڕینەوە بۆ ڕابردووتریش یعنی ئیداری یانی بایرن میونشن بە کە کە ئەڵی ئۆلیڤەرکان لەسەر ئەو شتەکە با بڵین تیشکەکە خێتە سەر ئۆلیڤەرکان هەر ئۆلیڤەرکان نییە چونکە لە یانی بایرن میونشنە دەستە جەمعی بڕیارە درێ بەڵام سەرۆکی یانەکە بڕیار نایە ئەمە یانەکانی ئیسپانیا نیە سەرۆکی یانەکە چاوی لەسەر بوو لە ڕاگەیاندنەکانەوە زیاتر ئۆلیڤەرکان دەرەکەوت بێگومان ئەخر تۆ ئەخر ئۆلیڤەرکان یەکێکە لە focus ەکەمیش دەنا لەسەر ئۆلیڤەرکان نیە بەسم لەو جەماعەتەکەی ئۆلیڤەرکانە بەڵام ئۆلیڤەرکان چاوی میدیایی زیاتر لەسەر بوو لەبەرئەوەی گۆڵپارێزێکی مێژوویی و. ڕاستە بێگومان ئەخر منیش بۆیە یانی کە تۆ جاری وا هەیە لە یانەیەکە کە ئەستێرەیەکی گەورە بووە، گۆڵپارێز بووە یان یاریزانێکی گەورە بووە، ئیدارەکە چەند یاریزانی کەشی تیابێ لەو لەو یانەیە بە چونکە ئەم بارزتر بووە focus ەکە مێچێتە سەر ئەو بۆیە ئێستا کێشەکانی یانەی بایرن میونشن زانی چی کاک سیداد نابێ بایرن هەموو ئیستا سەیری بەرشەلۆنەکە لە 2015 بەرشەلۆنە کێشەی هەیە لە 2015 بەرشەلۆنە کێشەی ئابووری هەیە، کێشەی سەرۆکی یانەی هەیە، سەرۆکی یانە کێشەی هەیە لەگەڵ ئیدارە، کێ ڕاهێنەر کێشەی هەیە لەگەڵ ئیدارەکەیە. لە دوای ڕۆیشتنی گواردیۆلاوە توانین بڵێین بەرشەلۆنە کێشەی ئیداری هەیە. سەیرکە لە 2015 وە ئیتر ئەم شتە زیاتر بە ڕوونی دیارە. ئێ مەعقول نییە کاک سیداد ماوەی هەشت نۆ وەرزە بەرشەلۆنە نەتوانێ کێشە ئیدارەکانی چارەسەر کە. ئێمە قسەکەمان بەرشەلۆنەی نمونە بوو کە هێنامەوە ئەوە زینوترین نمونەیە یانەیەکی گەورەیە بۆیە نمونەی لەسەر ئێنرێتەوە یانەیەکی وەکو یانەی بایرنیش معقول نییە تۆ ئەم یانەیە سێ چوار وەرزە تۆ لە تۆ لە کێشەی ئیداریای ئێ ئەو تا ڕەنگانەوەی هەیە بەسەر ئەنجامی یاریەکانتا ڕاستە تۆ لە سەردەمی کرۆنای هاتی خولیانە پاڵەوانەکانی ئەوروپات برد بەڵام هاندەری یانەکە هەموو وەرزێک خولیانە پاڵەوانەکانی ئەوروپای لێ تۆیە سەیری ڕیاڵ مەدرید کە وەرزێک خولیانە پاڵەوانەکانی ئەوروپا بەدەستی نایەنێ بزانە هاندەر چی پێیەکە یاریزانەکڕێت ڕاهێنەر دوورەخرێتەوە خۆیانی ڕیاڵ مەدریدی ئیسپانی هەمووی ساڵێکە بێت چامپیۆنزلیگی بەدەست نێناوە لە ماوەی ئەم شەش حەوت ساڵەیە چوار چامپیۆنزلیگی بەدەست هێناوە بۆیە ئەبێ یانێکی گەوری مێژوویەک و یانەی بایرن میونشن کە یانێکی سەدەیە کاک سیداد ئەبێ لە پێشا ئیداری یانەکە هەستێ کێشەکانی خۆیان چارەسەر بکەن دواتر یەکێ لە هەڵەکانی یانەی بایرن کە دووبارەی کردەوە وەکو یانەکانی تر وەکو یانەی بەرشەلۆنە وەکو یانەی ڕیاڵ مەدرید لە پێشووترا گۆڕینی ئەم هەموو ڕاهێنەرەیە لەسەر یەک سەیری کە لە ماوەی ئەم پێنج شەش وەرزەیە بزانە یانەی بایرن میونشنی ئەڵمانی چەند ڕاهێنەری گۆڕیوە ئەمە کێشەیەکی گەورەیە وەرزی ڕابردوو ئەگەر پێرێز لەسەر ئەنجامی چامپیۆنزلیگ کە ئەو یاریە ناشرینەی بەرامبەر سیتی کردی کە سیتی هاو ڕیاڵ مەدریدی کرد بە فلیم هەر کردی بە فلیم ها بە قسەی بازاڕی و شەقامەکەڵین کردی بە فلیم تێگەی نەهات کارلۆ ئەنشلۆتی دوورخاتەوە لەبەر عاقڵی کرد بۆ ئەوە تا ئێستا ئەنجامەکەی بینی بۆیە کێشەکانی یانی بایرن میونشنی ئەڵمانی بەڕاستی ئەو پێگاتەی ئێستا بە بایرنە بەخوا کەمیانە هەیە پێی بێ بەڵام کێشەکە. عەفو ویستم پرسیارەکەی؟ ویستم بڵێم یانی پێت وایە کێشە لە یاریزانەکانەوە نییە ئەوە ئیدارەیە کە بۆنە ناتوانێت ڕاهێنەرێکی گونجاو و سەبر گرتن لەسەر ڕاهێنەر بۆی بتوانێت ئەو پلان و ئامانج و ئەو تەکنیکی هەیەتی بە تەواوەتی جێبەجێی کە؟ کاک سیداد من هەموو جارێک شتێک ئەڵێم لە بەرنامەکانە و لە ستۆدیۆکانە و لەگەڵ میوان و هاوڕێ و برایانە ناکرێ و نابێ بڵێی ئەبێ بۆستی لەسەر یانەی ڕیاڵ مەدرید بۆستە با یانەی بەرشەلۆنە خۆی ڕێکخاتەوە بۆستە با یانەی مان یونایتد خۆی ڕێکخاتەوە بۆستە با بایرن خۆی ڕێکخاتەوە کاکە نابێ ئەم یانانە یانەی گەورە عیملاقن یعنی چی یانی ئەبێ بۆسی لەسەر یانێکی گەورە کوم یانانە ئەو وەرزێ دوو وەرز تا خۆی ڕێکخاتەوە تۆ یانەیەکی گەوری ئەتوانی بچیتە بازاڕی گواستنەوە بە پارە بە هێزی پارە ئەتوانی باشترین یاریزان بۆ خۆت بکڕی بەڵام کێشەی. بەڵام ئەگەر وابێ یانی لیڤەرپوڵ یانەی گەورە نییە بۆ نمونە چەندین ساڵ لەسەر کلۆپ سەبری گرت و کلۆپ تیپێکی تۆقێنەری بۆیان دروست کرد. ها کاک سیدا سەیری کە لیڤەرپوڵ وەکو خولی ئینگلیزی یانەیەکی گەورە بوو وەکو خولی بەڵام لە چامپیۆنز لیگ ژمارەیەکی زۆر چامپیۆنز لیگی هەیە. لە ساڵی 1990 لیڤەرپوڵ خولی ئینگلیزی نەبرد. بەڵێ. لە 1990 خولی ئینگلیزی نەبرد. 2005 لەسەر دەستی بینیتیزا و چامپیۆنزلیگی برد کە بەرامبەر یانەی ئایسی میلان یارییان کرد دوای ڕیمۆنتاداکەی کردەوە بەسەر یانەی ئایسی میلانە. وەکو تیپ وەکو ناو وەکو مێژووش یانەیەکی گەورەیە. یانەیەکی گەورەیە ڕاستە ئەخر سەیری کە کاک سیداد سەیری هاندەری لێڤەرپوڵ بکە خۆ ئەمساڵ ئەوەت ئیستا لەوایە کە لێڤەرپوڵ هیچ شتێ بەدەست نەیەنێ. یانی ئەمساڵیش لە مەعمەعەی ئەوایە کە خولی ئینگلیزیش بەدەست نەیەنێ. بەڵام سەبریشی لەسەر ئەگرێ. سەبری لەسەر ئەگرێ بەڵام لە بایەرە سەبر لەسەرەوە گیرێ لە ڕیاڵە ئەوە بینی لە بەرشەلۆنەیە ئەوە بینی. نا لە سەبرە نییە. ئێ نایبینی ئەزانی چۆنە کاک سیداد هاندەر هاندەری یانە بەشێکی جومگەیەکی سەرەکیە لە لە یانەکەیە هاندەر قسەیە خوا لە لای سەرۆکی یانەکە ئێ جا تۆ ئێ خۆ تۆ یاری بۆ یاری بۆ کێ ئەکەی ئێ باشە سبەینێ تۆ هەر لەسەر قسەی خۆ سوور بی ئێگە سبەینێ ساحەکە چۆڵ بوو چیەکەی ئەگەر هاندەر ناوە بۆ سەیری یاریەکە چیەکەی بۆیە زۆر جار سەیری کە زۆر یاریزان زۆر ڕاهێنەرمان بینیوە لەسەر زەختی فشاری هاندەران دوور خراوەتەوە سەرۆکی یانەکە بێ خێرا چارەسەری بکە بۆ چکە سبێنێ هاندەران ئامادە نابن لە یانەکەتا بۆیە من ئێستا بە کۆی گشتی باسی ئەم پێشەژیانە گەورەیە ئەکەم ئەمانە هاندەر لەسەریان ناوەستێ کاک سیداد کێشەی یانەی بایرن میونشنی ئەڵمانیش ئەمە ئیدارەکە وەرە خوارەوە بۆ تۆماس تۆخێل کە لە ئێستایا کە من کاتێک کە تۆماس تۆخێل بوو بە ڕاهێنەری یانەی بایرن میونشن وتم باشترین بۆندی کریانی بایرن ئێ دەوەڵی لەو قسەیەم پەشیمانم خراپترین بۆن لە مێژووی یانەی بایرن میونشنە ئەو تۆماس تۆخێلەیە ئیسە بینەرە گوێمان باشە بۆچی با من ئەو پرسیارەکەم بۆچی ئیسە پێتەڵم بۆچی ئیسە بینەرە گوێ لێ ماگرێڵێ باشە مەچێ لێرەوە ڕەخنە لە تۆماس تۆخێل ئەگرێ باشە دەی زەحمەت نەبێت تۆی بینەر کە ئەگەر هاتووی ڕەخنە لە من ئەگری ئادی بڕۆرە بۆ وەرزەکانی ڕابردوو بزانە تۆماس تۆخێل لەگەڵ یانەکانی کیا چی کردوە باشە کاک سیداد مەعقولە تۆ لە دۆرتمۆند کێشە دەیە ئەچیتە پاریس خێرا ئەو هەموو پێگاتە بێزە لە بەردەسایە کێشە دەیە لەگەڵ لیناردوی بەڕازیلیا کە بەڕێوبەری وەرشی یانەی پاریس بوو کێشەی دروست کرد هاتە دەرەوە. بەڵام پاریسی گیان یاری کۆتایی ئەبتاڵ ئەگەر نەیمار و مپاپی گۆڵیان بکردایە بەرامبەر بایرن نازناوەکەشێ بردەوە. کاک سیداد کە کێشەکە دروست بوو سەرۆکی یانەکە بڕیاریە دووری خاتەوە باشە ئەوە دواتر هاتیتەوە بۆ یانەی چڵسی ئێ باشە خۆ لەگەل چڵسیان نازناوەکانە بەدەست هێنا ئەوەت کرد ئەوە کرد چی کرد ئەی زەحمەنێ بۆ بۆ ئەو مدە کەمە لە یانەی چڵسیا مایتەوە بەڵام لە ئێ لێش چڵسی لێش لە کێشەی دروست کرد کاکە. ببورە پێشتە بڕم لە چڵسی کێشەیەک هەیە لە ماوەی ئەم چەند ساڵەی ڕابردووە هەر ڕاهێنەرێک کە دێت لە نیوەی وەرزەکەیە تا کۆتایی وەرزەکە زۆر باشە بێ بەڵام لە وەرزی دووەمیە ئەم ڕاهێنەرە ناتوانێت وەکو پێویست یانی ئەنجامەکانی وەکو پێویست نابن زۆرێک جار بۆ نمونە ئەبینین ئەمە چەندین جار لە سەردەمی مۆرینۆش هەمان شت ڕوویا مۆرینۆ وتی یاریزانەکان لە وەرزی دواترا خیانەتیان لێم کرد یانی چەندین ڕاهێنەر هەیە بۆ نەدێن لە نێوی وەرزەکە تا کۆتایی وەرزەکە دی ماتیۆ لە نێوی وەرزەکە هات نازناوی خولیان پاڵەوانەکانی بۆ چێڵسی بردەوە بەڵام لە وەرزی دووەما چی لێ هاو بەهۆی ئەنجامە خراپەکانی لە پلەی پانزەیە مابوو چێڵسی دووریان خستەوە. باشە یانی تەنها تۆخێل نەبووە لە چێڵسی ئەم کێشەی تووش بووەتەوە لە نیوەی وەرزا هاتووە ئەنجامی باش بووە بەڵام لە وەرزی دووەما تووشی کێشە بۆتەوە و دووریان خستۆتەوە. تەواوە قسەکەت. ئەی کاک سیداد بۆچی هیچ کەسێک خیانەت لە زێدان ناکا؟ بۆ کەس نایەوێ خیانەت لە پیپ گواردیۆلا بکا؟ بۆ کەس نایەوێ خیانەت لە کارلۆ ئەنشلۆتی بکا؟ کاکە ئیسە لۆکا مۆدریچ لەسەر کورسی یەدەگە. بۆ؟ لەبەرەی مەعامەلەکەی جوانە، لەبەرەی ئەزانێ چۆن هەڵسوکەوت لەگەڵ یاریزان ئەکا، لەبەرەوەی ئەزانێ چۆن یاریزان ڕائەگرێ. سەیری پیپ گواردیۆلا کە. پیپ گواردیۆلا ڕایەنەرێکی گەورەیە لە مێژووی تۆپی پێیە. ئەو هەموو یاریزانە گەورە و ئەفسانەیی لەبەردەستایە. بزانە چۆن تەعامولی لەگەڵا ئەکا. نەوەڵا کام یاریزانەی زۆر عیملاقە و زۆر زەخمە لەگە وتی وەرە دانیشە بێ دانیشێ. سەی کارلۆ ئەنشلۆتی کە. ئەو هەموو یاریزانە بەدلەکا و هەڵیسێنێ و دانیشێنێ و بەڵام مامەڵەکەی جوانە. بەڵام تۆماس تۆخێل وا نییە. کاک سیداد، تۆماس تۆخێل یەکێکە لەو ڕایەنەرانەی ڕێک شێواز و تەعامولکردنی خۆزێ مۆرینۆی هەیە. ئوسلوبی ڕەقە، ئوسلوبی ناشرینە. کاکی من. لە یانەی بایرن میونشنا تۆماس تۆخێل لەگەڵ 6 بۆ 7 یاریزانا قسەی نییە، قسەکردنەکە چی یانی تەعامولێک تەعامولی خۆش نییە. نۆیەر، کیمچ، گۆریسکا، تۆماس مۆلەر، ئێ ناکرێ ئێ تۆمانە یانی بڕگەی ئەساسی یانەکەت، جومگەی سەرەکی یانەکەت. ئێ تۆ ئەگەر لەگەڵ یاریزانێکیشا کێشە دەبێ کێشە خاتە یانەکەتەوە. سەیری خۆزێ مۆرینۆ کە لە سەردەمی ڕیاڵ مەدریدا بوو بە دوو بەرەوە، بەرەیە کاسیاس بوو، بەرەیە خۆزێ مۆرینۆ بوو. ئێ دوای ئەوە سەرۆکی یانەکە کە بیرەکاتەوە ئەمە یاریزانی یانەکەی، کۆڵکی سەرەکی یانەکەی، بۆیە چیەکە مەجبور دەسەبا بۆ ڕایەنەرەکە، ڕایەنەرەکە زۆر زۆر گەورەش بێ دووری خاتەوە، بۆ لەبەری ناتوانێت تەعامول لەگەڵ یاریزانەکانە بکە. کێشەی یانەی بایرنیش ئێستا لە سەرەتای هاتنی تۆماس تۆخێلەوە تاکو ئێستا کە تۆماس تۆخێل هاتەوە بۆ یانەی بایرن میونشنی ئەڵمانی بێ پێکاتی سەرەکی یاری نەکردو، یعنی پێگا یاریەک نەبینی ئەم یانی بایرن میونشنە. کێشەکانی بایرن لە هێڵی بەرگریا لەبەری ئەبینین بۆ منە هاری کین هاتۆ ژمارەیەکی زۆر گۆڵی کردو یاریزانەکانی تر، یعنی کێشەی گۆڵکردنی نییە بایرن، کێشەی گۆڵ لێکرانی من نامەیە گۆڵم لە دارمشتات و لە بوخم و لە هێرتا بەرلین و لە لیڤەرکوزن بۆ بکەی. من گۆڵم هەیە لە مانچستەر سیتی گۆڵم بۆ بکەی، گۆڵم ئەوێت لە ڕیاڵ مەدرید گۆڵم بۆ بکەی، لە پاریس بۆم بکە. کاکی من ئەمە زای وەکو چی لێ هاتوو، وەکو لیڤاندۆڤسکیەکە کە هاتۆتە ینی بەرشەلۆنەوە. من بۆچیمە گۆڵ لە ئەلمێریا و لە کێ و لە کێ بکە؟ با بێ گۆڵ یەک یاری گەورەم پێ بڵێ لیڤاندۆڤسکی دەرکەوتبێ بە کلاسیکۆشەوە. نیەتی گۆڵی یاری گەورەی نییە. ئێ نیەتی. سەیری هالاند کە. هالاندی جوایە. هالاندی بۆشێ، بەڵام منزومەی یاریکردنی ینی مانچستەر سیتی بەو شێوەیە کە هالاند ئەو تۆپانی کە ئەکەوێت لەناو هێڵی سزایە ئەو تەواویەکە. وەرزی ڕابردوو زۆرترین گۆڵ بۆ شێوازە کردی ئیسفادەی لێکرد، بەڵام ئێستا یانەکان خوێنەوەیان هەیە بەرامبەر بە پیپ گواردیۆلا، خوێنەوەی هەیە بۆ ڕاگرتنی هالاند. بەڵام کاک سیداد تۆ هاتووی لە خەزێنی یانەکە بۆ یەکەم جارە لە مێژوات یانی بایرن 100 میلیۆن یۆرۆ با بە یاریزانێکی 30 ساڵ. من هەموو جارێ ماڵم یەک ساڵی دەگرێ بەستەکەی مابوو. سەیری کە برای بەڕێزم، من ناڵم هاری کین هەر عیبەیە ئەوەی کە وا بڵێ هەر نابەسەی تۆی پێ بکە. من ناڵم هاری کین یاریزان نییە، ئەوە عیبەیە، یەکێکە لە گۆڵکارە قەناسەکان. بەس کاک سیداد ئەتوانی بەو پارەیە کێشەی زۆر زۆر سەرەکی تر هەبوو لە یانەکە ینی بارین چارەسەریکە. تۆزانی ینی بارینیشن لە ڕووی تۆمارکردنی گۆڵۆش کێشەی نەبووە. فەرموو بینەری بەڕێز هاندەری بایرن بە خۆشمەوە بڕۆ وەرزەکانی ڕابردوو بزانە بایرن میونشن کێشەی گۆڵکردنیە بووە؟ نەخێر کاکە، هەچی باجی دەرکردنی لە چامپیۆنز لیگ هێڵی بەرگری ئەیە. یعنی کێشەکە ئەمێ کاکە سۆمەرە بۆ دوورخستەوە، بۆ سۆمەرە دوورخستەوە. وەڵی باشترین ئاستی پێشکەش کرد لە ینی بایرن میونشنە. باشە دەی فەرموویسەوە گەر مانوێل نوێر دووچاری پێکانێکی قورس بێتەوە ئادی بزانم ینی بایرن میونشن چیەکە؟ جێگرەوەی نییە. یعنی سۆمەر سەیریکە ئەوەنە ئاستی خۆی سەلمان قوبولی نەبوو بێت دانیشە بێتەوە بە یەدەگی نوێ. هەرچەنە لە بایرن ناو هەتا نوێری یاریکا و لە هەڵبژاردی ئەڵمانیاش هەتا نوێری یاریکا نابێ بە یەدەگی هیچ کەسێ، بەڵام ئەوە ڕاهێنەرە ئەتوانێت بە سەلیقەی خۆی وای لێ بکە ئەم لە بۆندسلیگایە ئەم لە چامپیۆنزلیگا لە یەک دوو یاریە تەبادلی پێ بکە. بەڵام ئێستا تاکە کێشەی سەرەکیانی بایرن میونشنی ئەڵمانی تۆماس تۆخێلە بەڕاستی کاک سیداد. بۆ لەبەرەوەی ئەم ڕاهێنەرە ڕاستم یەک دوو یاریە ئاسێکی بەرزی پێشکەشکرە و ئەڵێ بەرامبەر ینی ئەرسیناڵ سەرکەوتنی بەدەستێناوە، ئێستا ئەڵێمەوە عیبەیە بایرن بەدەستی ئەرسیناڵ بکێتە دەرەوە لە خولیانە پاڵاوانەکانی ئەوروپا. باسی بایرنمان زۆر کرد، بەڵام پێم خۆشە دواشت لەسەر بایرن تا چەند یاری نەکردنی کومان کاریگەریە بێ لەسەر بایرن لە یاری پێشکۆتایی. کاریگەری چۆتۆی نابێت لەبەری لە یاریەکانی ڕابردووشدا کۆمان لە زۆر یاری نەکردو، پێکانی هەبووە، ئیسابەی هەبووە، نەیتوانێت یاری بکە. بۆیە کۆمان یاریزانێکی هەرە سەرەکی کۆڵەکەی سەرەکیانی بایرن میونشن نییە ئێستا کۆمان. واتە تۆخێل ئەتوانێت جێگەی بگرێتەوە هیچ کێشەی نابێت. بێگومان چونکە سەیری کە بە درێژایی ئەم وەرزە کۆمان لە زۆر یارییا بەشداری نەکردو پێکانی سەختی هەبوو و یانی بایرن میونشن یاریەکانیشی بردۆتەوە و توانیتی سەرکەوتنیش بەدەست بهێنێ هەرچەندە من زۆر زۆرم پێ خۆش بوو بەڕاستی کە یانی بایەر لیڤەرکوزن هات خولی بۆندزلیگای ئەڵمانی برد و حەزەکەم وەرزی داهاتووش یانەیەکی کە خولی بۆندزلیگا بەرێ فی سەبیلی چی؟ فی سەبیلی ئەبێ یانی بایرن میونشن بێت ئەبێ باجەکەی با لە بۆندزلیگا بۆی بتوانێت پێکهاتەیەکی باشتر دروست کا. ئێستا تاکە کێشەی سەرەکی یانەی بایرن میونشنیش بەرام باس با یاریگای خۆشە بێ ڕاستە لە هێڵی ناوەند یاریزانی زۆر باشی پێیە، یاریزانی خێرای پێیە و لە هێڵی هێرشبردنیش ئیستا تۆ هاری کینی دەیە، جەمال موسیالا دەیە، سانی دەیە ئاستی زۆر زۆر بەرز بۆتەوە لە ڕووی تهدیفی و خێرایی و ڕاکردنیەوە و لێدانەکانی بۆ گۆڵ ئاستی زۆر زۆر بەرز بۆتەوە. جەمال موسیالا یاریزانێکە خۆت زانی خاوەنی خێرایەک و مەهارەیەکی زۆر زۆرە، بەڵام لەمسەی کۆتایەکەی تاکو ئێستا خراپە. بەڵام بەڕاستی بەڕاستی تۆ بەرامبەر یانەیەکی عیملاقی مێژووی گەورەی وەکو ڕیاڵ مەدرید کە بەرگەی 120 خولەکی ئەو پەستان و پرێسەی یانەی مان سیتی بگری بەڕاستی زەحمەتە یانەی بایرن میونشن بتوانێت ڕیاڵ مەدرید تێپەڕێنێ بەتایبەتر لە هێڵی بەرگریە هێڵی بەرگری با ئەم قسەیە بمێنێتەوە کارەساتێ ی بایرن کارەساتێ بەرامبەر یانەی ڕیاڵ مەدرید چونکە من ئێستا ڕێک سوڕەکەم لەبەر چاوە سەیری کە ڤاڵڤێردی لەم لاوە ئەوە کاماڤینگا خۆی پیاکە ئەوە بیلینگهامە ئەوە ڤینیسۆسە ئەوە ڕۆدریگۆیە. ڕۆدریگۆیە جا ئیتر هەر با زەختەکە مۆنیکە بەرز نەبێتەوە. باسێکی ڕیاڵ مەدرید بکەین لەو فشا لەو یاریی کەوا بەرامبەر مانچستەر سیتی کردی ئەو فشارە بەرزەی کەوا باس کرد 120 خولەکە ئاسان نییە بۆ هیچ تیپێک لەسەر ئاستی جیهان بەرامبەر 120 خولەک فشاری بەردەوامی مانچستەر سیتی لە نێو یاریگای ئیتیحادا بگرێت. بەڵام ریال مەدرید توانیتی بەرگەی ئەو فشارە بگرێت و یاریەکە گەیشتە لێدانی یەکلاییکەرەوە و بە لێدانی یەکلاییکەرەوە سەرکەوتنی بدەن. تا چەند بردنەوەی ئەم یاریە و تێپەڕاندنی مانچستەر سیتی بووە متمانەیەکی گەورە بۆ ریال مەدرید کە ئیتر خۆی بە نزیکترین یانە بزانێت لە نازناوەکە و دوای بردنەوەش لە بەرشەلۆنە لە یەکشەممەی رابردوو و ئیتر نازناوی لالیگای یەکلا کردەوە و ئیستا وەک چۆن بڵێ ئەڵێن پاڵی لێ داوەتەوە بۆ لالیگا و ئیتر ئیسراحەت بە یاریزانە سەرەکەکان ئەدا و یاریزانە یەدەکان بەشداری پێکا. تا چەند ئەم دوو یارییە کە لەسەر یەک دوو یاری تاقەت پڕوکێنی کرد لەسەر یەک و نازناو و دوو تیپی لە دوو تیپی بەهێزی بردەوە کاریگەریە بێ و متمانەیەکی گەورە بە ریال مەدرید دەبەخشێ بۆ ئەم قۆناغانێک لە قۆناغانی داهاتوو. سیداد با برای خۆ شتێکە پێ بڵێ یانەی ڕیاڵ مەدریدی ئیسپانی لەو پەڕی ئاست خراپیە پاڵێراوی سەرەکیە بۆ بەدەستهێنانی خولی یانە پاڵانەکانی ئەوروپا نەک خولی یانە پاڵانەکانی ئەوروپا لە هەچ پاڵانێکی کەشا بێ لەو پەڕی ئاست خراپیە بێ پاڵێوراوە بەرشەلۆنە بە هەمان شێوە بایرن بە هەمان شێوە مانچستەر سیتی مان یونایتد ئیستا نا مانچستەر سیتی کە ئیستا هاتوو جێگەی گرتووەتەوە بەڵام بە بەردەوامی ڕیاڵ مەدرید متمانەی بە خۆی هەیە. ڕیاڵ مەدرید لە یارییەکانا هاندەر بە تەواوەتی متمانەی لەدەستدابوو. ئێستا ڕیاڵ مەدرید تا تا نەک دوا فیکی ناوبژیوانیش تا یاریزانەکان ڕۆن دەرەوە تەلەڤزیۆنەکە کوژێتەوە ئەبێ ئەمە لە بە یانی ڕیاڵ مەدریدی ئیسپانیا ڕامۆس متمانەی دروست نەکرد لە 2014. وەڵا بێگومان ئەو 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 ڕێچکەی شکان و بەڵام یانی ڕیاڵ مەدریدی ئیسپانی ئێستا دروست بووە بۆ بەدەستهێنانی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا. سەیری کە کاک سیداد ئەم یانەیە وەکو پێم وتی لە پێش کەمێ پێش ئێستا ئەزانێ مامەڵە لەگەڵ دۆخی چامپیۆنزلیگا بکە یەعنی بۆیە لەو پەڕی ئاست خراپیە کە ئیستا پێت ئەڵێم کە ئاستی خراپە سەیری کە میلیتاو یاری ناکە کۆرتوا دیاری ناکە ئەلبا دیاری ناکە ببورە ئەلابات یاری ناکە. سەیری کە لە سەرەتای وەرزەوە ئەم هەموو پێگانەت هەبووە هەم لە چامپیۆنزلیگا و هەم لە لالیگای ئیسپانیدا. هاتووە بە گۆڵچی سێیەمەوە. بە گۆڵچی سێیەمەوە لە لالیگای ئیسپانیدا فەرموو تا ئێستا دوای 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 دەرکردنی یانی مانچستەر سیتی هاو کلاسیکۆشی بردەوە واز لە هینەکە بێنە ڕاستە نیە هەڵە کرا لە کلاسیکۆیە. وردەکاری شتێکی ترە. بەڵێ بەڵام یەعنی تۆ ئەگەر باسی ئەو بکەی بڵێی وەڵا ڕیاڵ مەدرید بە بۆی ئەم پەنارتیەوە نەکرا و ئەم گۆڵە نەکرا و. بەرشەلۆنە دووجار پێش کەو قوت و بۆ نەیتوانی بەرگری لێ ئیدارەی بات. بەڵێ بۆ نەیتوانی ئیدارەی با. تۆ ناکرێ مەسەلەن گۆ ئەگەر وەڵا ئەم گۆڵە بکرایە ڕێچکەی یاریەکە گۆڕا لەوە چێ گۆڵە بکرایە ڕیاڵ مەدرید سیانێکی بکردایە. تێگەی من مەبەستەکەم ئەوەیە تۆ نابێ بێی لێرە لە شەئنی یانەی ڕیاڵ مەدریدی ئیسپانی کەم کەیتەوە بەڵام بە تێپەڕبوونی لەگەڵ یانەی مانچستەر سیتیدا سەیری کە بە پێکانەوە بە پێکانی چەند یاریزانێک تاکو ئیستەش یانەکە پێوی ئەناڵێنێ هات لەگەڵ یانەی مانچستەر سیتیە لەناو یاریگای خۆیدا ئەوە ئەنجامەکەی بوو مانچستەر سیتی گۆڵی لێکرد دوانی لێکرد مانچستەر سیتی دوانی لێکرد کردیەوە بەرامبەری کردەوە کردیەوە بە سێ گۆڵ. ئەمە متمانەیە، ئەمە متمانە بەخۆبوونە لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا، بەتایبەتی کە لە یانەی ریال مەدریدی ئیسپانی هەیە. هەموومان چای ئەوەمان چاومان لەسەر ئەوە بوو کە بەڕاستی یانەی ریال مەدریدی ئیسپانی لە لەناو یاریگای ئیتیحادا و ئەو پێکهاتە و ئەو کەتیبە قورسەی کە ماستی هەیەتی و ئەو شێوازی یاریکردنە هەمووان ماستی ریال مەدرید بەرگی ناگرێ. بەڵام ڕیاڵ مەدرید و بەتایبەتتر کارلۆ ئەنشلۆتی هاو ئیشی لەسەر ئەوە کرد. کاکە تۆ هاتووی ئەڵێی 120 خولەک ئەوە ڕیاڵ حەیای یارێکی بردووەمانە، کاکە حەیای چی بردووە؟ ئێ بەرگریش بەشێکە لە تۆپی پێ کاک سیدان. بەرگریش بەشێکە لە تۆپی. من بە بڕوای خۆم زۆر زۆر هەڵەیە کە بۆ نمونە هەنێک ئەڵێن ئەوەی یاری نەبوو ئەوە بۆ نمونە حای دەردی خۆ دەڵێ حای تۆپێنی برد و حای یاریکردنی برد. من نازانم پلانی هێرشبەری هەیە پلانی بەرگریش هەیە. سیمۆنی چەندین ساڵە بە پلانی بەرگری یارەکە بۆ کەسێ نەیوت حای یاری بردووە. باشە کاک سیداد باشە کاک سیداد ئەی ڕیاڵ مەدرید چی بکردایە ڕیاڵ مەدرید بهاتایەتە پێشەوە مانسی پێ شەش گۆڵی لێ کردایە و دوای ئەوە ئەڵێ ئەڵێ عوزر لە قەباعەت خراپتر ئەی ئەمە بەم شێوە بوایە ڕیاڵ مەدرید. ئەوە ئەزموونی ئەنچیلۆتیە ساڵی پار هێرشی کرد ڕیاڵ مەدرید چوار گۆڵی لێکرا هەموو سەرزەنشی ئەنچیلۆتیان کرد سەرزەنشی ڕیاڵیان کرد بۆچی چوار گۆڵت لێکراوە دۆڕاوی ئێمساڵ کابرا هاتووە دیفاعی ئەکاتەوە هاتووە بەرگری ئەکات نایەلێ بەو ئەنجامە بدۆڕێتەوە هاتووە پلانێکی داناوە هەرچۆنێک بێ گرنگی بپەڕێتەوە قۆناغی داهاتوو لە مێژووان ناڵن بۆ نمونە مانچستەر سیتی 120 خولەک هێرشی برد و فشاری کرد ریال مەدرید قۆناغ هەر دیفاعی کرد لە مێژووە ئەڵێ لە قۆناغی هەشتا مانچستەر سیتی تێپەڕان ریال مەدرید. ڕاستە کاک سیداد. وەڵای بە عەیبەوە قسەیەکەم بە تەحەداوە ئەیڵێم یەک یانەم بۆ بێنە بەرگەی ئەو 120 خولەک پەستان و پرێسە بگرێ بەرگەی ئەو 120 خولەکە یعنی سەیری کە ئێستاش بڕەرۆ سیری یاریەکەکە کاکە سی سانیە سی سانیە و یاریە ناوەستێ سیتی مەجال نایە تۆپێنێت و ئەڕوا تۆپێنێت و ئەڕوا تۆپێنێت و ئەڕوا یعنی سەیری کە خۆ لە لایەکی کەشەوە با پێت بڵێم ئەی بۆ لە یاریەکانی ڕابردووە خۆ ڕیال مەدرید پەستانی لە مانچستەر سیتی کرد و گۆڵیشی لێ تۆمار کرد، بەڵام لە یاری گەڕانەوە لە یاری یاریگای ئیتیحادا کارلۆ ئەنچلۆتی خۆی ئەزانێت دووچاری چی ئەبێتەوە، ئەزانێت چ چ چ هەڵەیەکە ئەگەر بێتە ناوچەی یانی مانچستەر سیتیەوە. سەیری کە وەرزی ڕابردوو لە یاری لە یاری کۆتاییە ئەنتەر میلان چی بە مانچستەر سیتی نەکرد؟ بەڵام مانچستەر سیتی هاو گۆڵێکی کرد و ئافەرم گواردیۆلا هاو یەک خەتی وازی لە دوو هەموو دیواری شتێ دروست کرد. ناگواردرا. کێ نازناوەکەی بەدەستهێنا؟ تەواو لە مێژوە لە یانی مانچستەر مانچستەر سیتی. سیتی. بەڵام تۆ ئەگەر بێی بڵێی کاکە ئەوە عەیبە و 120 خولەک ئەوە یاری ناشرین کردوە، برای بەڕێزم بەرگریش بەشێکە لە یاریکردن، بەرگریش بەشێکە لەوەی کە تۆ بتوانی نازناوەکان بەدەست بهێنی. چۆن بە هێرشبردن نازناو بەدەست هێنی، هەر بە بەرگریش ئەتوانی نازناوەکان ڕامۆس بەدەست دەقەی بهێنی. 94 لە 2014 گۆڵی نەکردایە ئیستا لە مێژوویان و سیمۆنی 2014 بۆتە پاڵەوانی چامپیۆنزلیگ کەس نەیوت بە دیفاعی ئەیانە لەگەڵ ئەتلەتیکۆ مەدریدا. کاک سیداد بمبەخشە عەفو قسەکە پێ بڕم ئەزانی چی تۆپی پێ زۆر ئاسانە تۆپی شتێکی زۆر زۆر خۆشە ئەزانی چی وەڵی تۆپی معادلی کیمیا نییە ئەمە ئەو نییە مەجالانە ماخێن سی سات سات فەتحە و نازانم چی کاکە تۆپی پێ یەک ئامانجی هەیە ئامانجەکە چییە بردنەوەیە لە خولایک ئامانجەکە سێ بەدەستهێنانی سێ خاڵی نازناوەکەیە لە چامپیۆنزلیگای ئامانجەکە بەدەستهێنانی خولیانە پاڵەوانەکانی ئەوروپایە کاک سیداد تۆ هەنێ جار لەگەڵ ڕێزم هەنێ برادەر هەیە قسە لەسەر تۆپی پێکە ئەکا کاکە یەعنی شتەکە قورس مەکە قورسی مەکە دوو یانە بەرامبەر یەکتر یاریەکەن ئەم یانزە ئەو یانزە کام ڕاهێنەرەی پلانەکەی سەرکەوتوو بوو یاریزانەکان بە شێوازێکی زۆر باش پلانەکەیان جێبەجێ کرد ئەم یانەیە سەرکەوتوو بردوێتیەوە ئیتر لە هێڵی ناوەند بەرگری کردووە ئیتر زەختێکی زۆر زۆری کردووە ئەی باشە لە ماوەی ئەو درێژای ئەو 120 خولەکەیە مانچستەر سیتی بۆ گۆڵی نەکرد ئێ باشە تۆزێ باتی تایەتە دواوە تۆزێ مەجالی یانەی ڕیال مەدریدی ئیسپانیت بایە لە یاری پێشووترا تۆ لە دەرەوەی ناوچەی سزا بە لێدانی شوت دوو گۆڵی لێ تۆمار کراوە لە یاری داهاتوە یانی مانچستەر سیتی یەک تۆپیە بۆ گۆڵ یەک تۆپێ دوو گۆڵ دوو تۆپ ئەگەر هەڵە نەبوو تۆ لە دوو تۆپ تێپەر نابێت دڵنیام لەوە دوو تۆپی هەبوو بۆ ناو گۆڵ. ئێ ئەمە تۆ ئەبێ بیرکەیتەوە باشە بۆ یاری پێشووتر. یانی مانچستەر سیتی بەم شێوازە دوو گۆڵی تۆمار کرد، ئێوە کارلۆ ئەنشلۆتی ئیشی لەسەر کرد. زانی شتێکیش هەیە کاک سەرکار، ئێستا بۆ نمونە لە بەرشەلۆنە چۆن بڵێی وەکو دەستوری لێ هاتووە ئەگەر تیپەکە هەرچەند ئەنجامیشی باش بێ بەڵام یاریکردنەکەی چێژی نەبێت هاندەران ڕازی نین، یانی هاندەران ڕاهاتوونە کە لە بەتایبەتی لە سەردەمی ریکاردۆ دواتریش بە لە سەردەمی گواردیۆلایە یانی چێژ دواتر ئەنجام. لە سەردەمی گواردیۆلا هەردووکی بەیەکەوە هەبوو، هەم چێژ و هەم ئەنجام هەبوو. چاویان بەم شێوازە یاریکردن بەم شێوە ئەنجامانە ڕاهاتوو. ئێستا بۆ نمونە ڤالڤێردی باشترین ئەنجامی هەبوو لەگەڵ بەرشەلۆنە. دوو یاری، یاری لیڤەرپوڵ یاری ڕۆما. کاکە بەبێ لیۆنێل مێسی لە قورسترین قۆناغی کۆمەڵەکانی چامپیۆنزلیگا سەرکەوتنی بەدەستهێنا. ئینجا ڤالڤێردی لە یەکەمی خولی لالیگای ئیسپانیا بوو. هەنێ لە هاندەران ئەڵێن بە خەوتوویی پلەی یەکەمی قۆناغی کۆمەڵەکانی گران لالیگای بەدەستهێنا. ها ڕەسمێکی بڵاو بەڵێ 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 باشە ئێستا هاندەری بەرشەلۆنە کامی ئێت و خۆیان. بەڵام دوو یاری یاری لیڤەرپوڵ یاری ڕۆما ئەم دوو یاریە بۆ بوو بە چۆن بڵێ وەکو مۆتەکەی لات بوو بە چۆن بڵێ ناوی ڤالڤێردی زڕان. بەڵام بەرشەلۆنە هەرچەندی نازناوی لالیگای زۆر بە ئاسانیە بردەوە، بەڵام هاندەران هەر ڕازی نەبوون بە ڤالڤێردی. لە کاتێک کە میسیش وەرزی یەکەم و دووەمیش لالیگای بردەوە هاندەران ڕازی نەبوون بۆ چێژیان ویست. بەڵام لە ڕیاڵ مەدریدا ئەمە نییە، هاندەر ئەنجام ئەوێ، چۆن بەدەستهێنی ئەنجام ئەوێ. کاک سیداد وەڵاهی وەڵاهی لە هەموو یا ببورە لە هەموو یانەیەکا بەخوا هاندەر ئەنجامی ئەوێ، بەخوا هاندەر نازناوی ئەوێ. کاک سیداد لەسەر درگای هیچ یانەیەک نەنووسراوە یاری جوانم بۆ بکە بردنەوەم ناوێ. کاکە شتی وا نییە، بەڵێ یاری جوانیش هەیە، خەڵکیش حەزەکا یاری جوان ببینێ. وەڵاهی ئا ئێستا یانەی هاندەری یانەی بەرشەلۆنە ئەوەی کە فول کەتەلۆنیە، ئەوەی کە ڕۆحی لە پاڵ یاریگای کامپ نوایە، حەزەکا ئا ئێستا بەرشەلۆنە لە قۆناغی چواری خولیانە پاڵەوانەکانی ئەوروپایە. کاکە خۆ من دیوەخانم نییە مەک بۆ بە کلتور و نازانم چی، تۆ دیوەخانت هەیە کە میوانێ بۆ ماڵەکە، خەڵکێ بۆ ماڵەکە بێ خۆشی خواردنی پێشکەشکی. ئێ بەخوا میوانێ زۆر ئیزعاج بێ یەک دوو جار خواردنێکی ناخۆشی تر کابرا خۆی تێکا ئیتر نایەتەوە، یا بە نوعێک تەسەروفاتی لەگەڵاکی نایەتەوە. کاکە خۆ من دیوەخان نییە بڵێ وەڵامە کلتورە و نازانم کلتوری چی. برای بەڕێزم لە 2015ەوە یانەی ڕیال مەدریدی ئیسپانی بەدوای خودی یانە پاڵەوانەکانی ئەوروپا گەڕێ، بەدوای خودی یانە پاڵەوانەکانی ئەوروپا وێڵە. ئێ باشە ئەو هەموو ڕایەنەری گۆڕی یاریزانیە ناستاف نازانم چی سەرۆکی یانە گۆڕا فی سەبیلی چییە؟ فی سەبیلی ئەوەی نازناوەکە بەدەست بێنێ. ئێ باشە تخوا ئیستا لە ئیستا لە یانەی بەرشەلۆنەیە واز لە خولی لالیگای ئیسپانی بێنە لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا یانەی بەرشەلۆنە تیکی تاکا ئەکات. ئێ بڕۆ سی یاریەکانی کە بزانە یانەی بەرشەلۆنە چۆن چۆن ئەوێ چۆن ئەوێ بە پەم بەدەست یانەکانی ترەوە. یەعنی زۆر جار کاک سیداد زۆر جار یانەی بەرشەلۆنە ئەتوانێت سەرکەوتن بۆ قۆناغی داهاتوو وەڵا نازناوەکەش بەدەست بێنێ، کاکە خۆی لە خۆی تێگەیە. هەندێک جار بە چۆن بڵێ حەقەتیش بڵێین بۆ نمونە هەموو یەکەکە چۆنڵی لەسەری ڕاهێنەرەکان نەشکێنین. 2019 گەر بەرامبەر لیڤەرپوڵ یاری یەکەم کاتێک 3-0 بردیانەوە لە ئاخر دەقەیا درینبڵێ و گۆڵەی بکردایە و تۆپەکە بەس خۆی گۆڵچی بوو ئەو کات ئەنجام شتێکی تر بوو. لە یاری گەڕانەوەی بۆ نمونە میسی بەس خۆی گۆڵ پارێز گۆڵ ناکات، سوارێز بۆ نە تۆپ لە دەستدا، ئەگەر ئەمانە گۆڵ بوایە ئەنجامەکە شتێکی تر بوو. ئەو کاتە کەس نەیوت ڤالڤێردی خراپە بۆ نمونە. ئەخر کاک سیداد تۆ ناتوانیت لە یانەیەکە 22 یاریزان بگۆڕی. ناگومانی بۆ ناگۆڕێ، ڕاهێنەرە گۆڕی، ڕاهێنەرە گۆڕی. بۆیە ئێستا من وەکو پێم وتیە خۆچە باسەکان باسی بەرشەلۆنە نییە، بەڵام ئێستاش پێتەڵم هاندەری بەرشەلۆنە حەزەکە ناشرینترین یاریکار نازناو بەدەست بێنێ. کاکە ناکرێ یانەیەکی عیملاقی جوانی مێژووی گەورەی وەکو بەرشەلۆنە لە چامپیۆنزلیگ بە دوور بێ. برای بەڕێزم خۆی حەقیانەت بڵێ حەقەوە بێ، بەڵام من وەکو خۆم ئەوەی کەوا من چۆن بڵێ چاودێریەکەم بەعام بەعام بەچۆی زۆری نەبڵم، ینی یانەی بەرشەلۆنە ئەیەوێت چێژ و ئەنجامی بەیەکەوە هەبێت. بۆ نمونە ئەنجام و یاری ناشرین بۆ نمونە یاریە کە چوان بۆ ئای تۆ مەبەستەوەی خورماشی و خورمزیش بێ، وایە؟ خورمزی ئەوەیە بەرشەلۆنە. بەڵام بەخوا بۆی نابێ، ئەزانی بۆ؟ لەم کاتەیان نەوەڵان نابێ. بۆی ڕاستی سەیری خۆشە کە، نابێ. بۆی نابێ. لە سەردەم میسیا بوو. باشە تۆ یەی بەرامبەر مانچستەر سیتی تیکی تاکاکەی؟ ناتوانانی. یەی بەرامبەر بایرن تیکی تاکاکەی؟ ناتوانانی. یەی بەرامبەر ڕیال مەدرید تیکی تاکاکەی؟ ڕیال مەدرید کەی بتێ پێنج دەقە تیکی تاکا یاری لەگەڵاکە. کەی بێ دیفاعیەکە کەی بێ ئەو خاتە ناو گۆڵەکەوە. بڕۆ سەیری گۆڵی کاماڤینگاکە کە بەرامبەر یانی مانچستەر سیتی تۆمارێکە. بڕۆ سەیری ئەو گۆڵەی کاماڤینگاکە کە لە دوورە دەرەوەی ناوچەی سزا پێم وابێ گۆڵی بەرامبەر بوونە. گۆڵی بەرامبەر بوون دوای ئەوە. ڕۆدریگۆ گۆڵی دووەمەکە. بڕۆ سەیری ئەو لەمسات و پاسات و تیکی تاکایی ڕیاڵ مەدرید کە بەرامبەر یانەی کێ؟ مانستی. دوای 14 لەمسە گۆڵی پێ گۆڵی بەرامبەر بوو نەکە. لەبەرئەوە تۆ ڕیاڵ مەدرید ئەتوانێت تیکی تاکاش یاری لەگەڵا بکا، ئەتوانێت پەستانێ لێ بکا، ئەتوانێت یاری خاو بکاتەوە، ئەتوانێت بەرگریش بکا. ئەنچیلۆتی ڕانەرێکی واقعیە، یانی کەی بیەوێ چی بکا ئەوا کات. کاک کاک سیداد گیان بەرشەلۆنە ئیستا بەرگری بەرگریەکەشی بۆ ناکرێ هێرش بردنەکەشی بۆ ناکرێ هیچ کامیانی بۆ ناکرێ ئێستا لەم لەم کاتەیە کە من تۆ قسەکەین بەیەکەوە ئەو سەردەمەی میسی ڕۆی ئەوەی ئەنێستا ڕۆی چاڤی لێبوو ئەنێستای لێبوو بۆسکێسی لێبوو پێکی لێبوو ئەلبای لێبوو دانی ئەلڤێزی لێبوو پۆیۆڵی لێبوو ئەوە ڕۆی کاک سیداد ئەو کەرەستەیەکی ئیستا لەبەردەستی تۆیە ناتوانێت بیکا کاک سیداد ئێستا هەنێ لە شێوازی یاریکردنی یانەکان کە پەیڕەوێکن بەتایبەتی یانەی بەرشەلۆنە سەیری کە ئەم هەموو یاریزانە لاوە چاکەت پێیە هەمووی تووشی ئیسابە بوون کاکە سەیری فاتی کە تا هەل کوژایەوە فاتی بۆ لەبەری کە تۆ هاتی ئەم یاریزانە مناڵە جەستەی بەرگەی ئەم هەموو یەز و زەخت و پەستانە ناگرێ سەیری پێدریکە کاکە سەیری گاڤیکە گاڤیش. پێدریان وشک و ڕەقەوە کرد 70 یاری کرد لە بێگومان کاک سیداد بەڵێ. 70 یاری کرد ئەو ساڵە هەم لە هەڵبژاردەی ئیسپانیا هەم لە یانەی بەرشەلۆنە تووشی پێکانێکی زۆر ویستە فەقیە وشک و ڕەقەوە بۆ لیاقەیەت نەماوە توانای نەماوە ئەو پێدری پێشوە نەماوە. کاک سیداد ئیسە و یامالە نەوەڵا ئەگەر گریمان هەفتی پانزە و شانزەی خولی لالیگای ئیسپانیا چەند خۆ ئەمە قاو فاڵ فاڵ ناگرینەوە بەڵام تۆ هەموو یاری لە چامپیۆنزلیگا بۆ لە لە خولی لالیگای ئیسپانیا بەردەوام ئەم یامانە و ئاگا لێیە گۆڕانکاری پێ کرد ناتوانێ هیلاکە بێ مانووە بێ بۆیە ڕاهێنەر ئەبێ بزانێ چۆن مامەڵە لەگەڵ یاریزانا ئەکا لەگەڵ توانای جەستەیی یاریزانا لە پێشەوە لە لە ڕووی دەروونیەوە بزانە ڕووی لە ڕووی دەروونی یاریزانەکە ئامادەیە بۆ ئەم یاریە کە ڕاهێنەر زەختی لێ نەکا ئینجا دوای ئەوە سەیری کاردانەوەکانی چاڤی کە کاکە لە لە دەرەوەی یاریگاکە یەعنی ئەمساڵ چاڤی زۆرترین کارتی سووری وەرگرتووە ئێ عەیبەیە بۆ یانەیەکی جوانی وەکو یانەی بەرشەلۆنە ڕاهێنەرێکی ئاوا دەبێ ڕاستە کوڕی یانەکە بووی لەگەڵ یانەکە هەموو شتت پێشکێش کرد بەس کاکە لە ڕووی ڕاهێنەرایەتی تۆ فەشەل هێناوە برای بەڕێزم یەعنی تۆ ئەم هەموو زەختە لەسەر یاریزان دروستەکەی ئەم هەموو سوڕە ناشرینە پیشانی هاندەری بەرشەلۆنە پیشانی یاریزانی لە دەرەوە هەموو یاری تۆ یا کاتێکی زەر وەرگ یا بە کاتی سرۆکی لە دەرەوە ئێمە کاریگەریە بێ کاک سیداد لە ڕووی لە ڕووی دەروونی زۆر لە یاریزانەکان زۆر نەچینە لای بەرشەلۆنە با بێینەوە سەر ریال مدرید. وەڵا خەتای تۆیە تۆ گرتووە بۆ کارلۆ ئەنچیلۆتی کە لە دۆزە کە بوو بە ڕاهێنەری ریال مدرید بەڵێ لە دوای مۆرینۆ بەڵێ پێت وان نییە ئەنچیلۆتی بوو چۆن بڵێ وای لە ریال مەدرید کرد بڕوا بۆ خۆبوونی تەواوی هەبێت لە خولیانە پاڵەوانەکانی ئەوروپا و هەموو وەرزێک بڕوای بۆ هەبێت کە وەرزە نازناوەکە ئەباتەوە و ڕاهێنەرێکی واقعبین بوو کە دوای ئەوە کارێکی کرد چۆن بڵێ بۆ زێدانی تەخت کرد زەویەکە کە بتوانێت سێ نازناویش لەسەرێک بەدەست بێنێت لەبەر ئەوەی کە چەندین ساڵ بوو وەک خۆت باست کرد چەندین ئەستێرەی هێنا بە پارەی زەبەلاح پێرێز چەندین ڕاهێنەری هێنا هیچیان نەیانتوانی ریال مەدرید بگەیەننە یاری کۆتایش. کاک سیداد سەیری کە کاتێک کە زێدان یە بۆ یانەی ریال مەدریدی ئیسپانی زێدان ئەو پارە زۆری کە لە پێشووترا ریال سەرفی ئەکرد لە کڕینی یاریزانە زێدان ئەمەی ڕاگرت زێدان ئەمەی ڕاگرت. هات لە کاستیاوە مەجموعەی یاریزانی مناڵ و چی و چی و ئەوە نمونەکانە کە ئیستە ئیبینی هەی هێنای لە یانەکەیا پێی گەیاند لەژێر دەستی زێدانا زێدان شخصیەتێکی گەورەیە هەم وەکو یاریزان وەکو ڕاهێنەریش بوونی خۆی سەلماندووە سەیری کە ئێستا زۆربەی یانە گەورەکان بە دوای زێدانەوەن بە دوای هەواڵی زێدانەوەن بیێنن بیکەن بە ڕاهێنەری یانەکە ناوی بەستراوەتەوە بە بایرنەوە ناوی بەستراوەتەوە بە پاریسەوە ناوی بەستراوەتەوە بە هەڵبژاردەی فەڕەنساوە بە بە یانەی مان یونایتدەوە زۆر یانەی گەورە تێگەی ئەمە خۆی بۆ خۆی ئەمەی دروست کردووە دواتریش کە کارلۆ ئەنشلۆتی هات کارلۆ ئەنشلۆتی یەکێکە لەو ڕاهێنەرە گەورانەی کە نەک لەگەڵ ڕیاڵ مەدریدا لەگەڵ زۆربەی یانە گەورەکانە تەجروبەیەکی باشی هەیە نازناوی بەدەستهێناوە یعنی لە لە ڕیاڵ مەدریدا ئاڵێ لە لە کوڕێ لە پڕ بووی بە کوڕێ شتێکی ئاوایی هەیە بەڵام کارلۆ ئەنشلۆتی بە پڕی و بە تێری هاتۆتە ڕیاڵ مەدریدەوە بەڵام لە ڕیاڵ مەدریدا کاسەکەی پڕتر کرد پڕتریشەکە. پێش زیدانیش هەر کارلۆ ئەنچیلۆتی بوو. بەڵێ بەڵێ بێگومان یانی تۆ کاسەکەی پڕترەکە. کارلۆ ئەنشلۆتیش یەکێکە لەو ڕاهێنەرانەی پێرێز بۆیە زۆر زۆری خۆشەوێت داواکاری زۆری نییە یانی هاندەری ڕیاڵ حەزەکەم لەوە تێبگا کارلۆ ئەنشلۆتی لەو لەو ڕاهێنەرانەیە کە. تەڵەباتی زۆر نییە. ئێستا سەیری پیپ گواردیۆلا کە، سەیری یۆرگن کڵۆپ کە، لەگەڵ ئەچێتە یانەکەوە یەک قایمی ئاوا گەورە خاتە بەردەستی ئیدارەی یانەکە ئەڵێ ئەمانە بۆ من بکڕە ئینجا من یەمە یانەکەتەوە و پێویستم پێ بێ، نایکڕی نازناوم بۆ بەدەست نایات و ئەڕۆم. ئەها بەڵام کارلۆ ئەنشلۆتی ئەمەی نییە، کارلۆ ئەنشلۆتی کەمترین داواکاری هەیە، هەم ئەم وەرزەش شایەتی ئەو قسانەی منەیە، ئەو هەموو پێکانی هەبوو، ئەو هەموو یاریزانی دووچاری پێکان بوو، بەڵام کارلۆ ئەنشلۆتی هاو چی کرد؟ بە یاریزانە یەدەگەکانی شوێنەکانی پڕکردەوە و باشترین ئاستیشیان پێشکەش کرد. ئەمە زیرەکی کارلۆ ئەنشلۆتییە، هاتووە تێکەڵەیەکی لە یاریزانی لاو و یاریزانە بە ئەزموون و بەتەمەنەکان دروست کردووە. بەڵێ بەڵێ بێگومان، یەعنی کارلۆ ئەنشلۆتی یەک شتی زۆر موهیمە لە کاری ڕاهێنەرایەتییە. زۆر باش تێکەڵە دروست دەکات لە بەینی یاریزانی لاو و یاریزانی بە ئەزموون لە یانەکەیا ئەمە زۆر موهیمە یانی من ئەمە تەنها لە کارلۆ ئەنشلۆتیم بینیوە تاکو سەگ و خودی خۆم بە تۆڵی عومر و کەسی یاریەکەم یەکێکە لەو ڕاهێنەرانەی کە زۆر باش مامەڵەیەکی زۆر باش دروست دەکات لە بەینی یاریزانی لاو و یاریزانی بە ئەزموونەکانە یانی وەکو ئەوەی کە پێم وتی هەچ ڕاهێنەرێکی کە بوایە بەخوا یانەکەی بەجێ ئێشت بەو هەموو پێکانە و لە بازاری گواستنەوەی زستانە وتمان ئەرە وەڵا ڕیاڵ مەدرید تەواو چت یاریزان ئەکڕێ. دایتی ئەوە من جارێ ناچمەوە بازاری مەمپاپێ و کشایەوە. دواتر هاو هاتە بازاری گواستنەوەی هاوینە وتمان ئەرە وەڵا هەرچەندە جارێ نەشهات وتمان ڕیاڵ مەدرید یاریزان ئەکڕێ تەنها یاریزان کە کڕێتی تاکو ئیستا کیلیان ئێمپاپێیە. یەعنی ئەوتا یاریزانی بۆ هێڵی بەرگریش دروست کردووە. سەیری ناچۆ بکە کاک. ناچۆ ئەڵی یاریزانی پلەیستەیشنە. لە هێڵی بەرگری لە چەقە یاری بۆکە لە باڵەکانە یاری کردووە لە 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 ئیرتیکازە یاری کردووە لە هێڵی ناوەندە ناچۆ یاری کردووە یعنی سەیری کە ئەمە زیرەکی ڕاهێنەرە سەیری کاماڤینگاکە ئەم وەرزە زۆر جار لە شوێنەکەی مێندی یاری کردووە زۆر باش دەتوانێت ئیدامەی ئەو شوێنەش بە یەتەوە هێڵی ناوەند تادیفی بۆکە سی ڤاڵڤێردی کە کاکە ڤاڵڤێردی شت تۆپ لە چاوێ ڤاڵڤێردی لەوێ ئیستا خەڵک ئەڵێ ڤاڵڤێردی وەڵا لە هێڵی ناوەند یاریەکە لە لاکان نەخێر کارلۆ ئەنشلۆتی ئەڵێ ڕاکە یارمەتی کارڤاخال بە ڕاکە یارمەتی مۆدریج و کروس بووە. دەردی ئەڵێ لای خۆمان ئەڵێ چوار گورچیلەی هەیە کوڕە هیلاک نابێ ماشاءاللە. شتێک هەیە وەڵا سپڵی نییە نازم سپڵی هەیە نییەتی بەڵام سەیری کە یەعنی کاک سیداد ئێمە ئەم قسانە لە خۆمانەوە عەشوایی فڕی ناینە سەر شاشە و بیین بە بینەر بڕە سەیری یاریەکانی بکە تۆپ لە کوێ بێ ڤاڵڤێدی لەویایە تۆپ لە کوێ بێ ڤاڵڤێدی لە یا مەساحە بچووک بکاتەوە تۆ بە ڕیاڵ مەدرید بێ ڤاڵڤێدی یا مەساحە بۆ دروستەکە بە خێرایەکی خۆی یاوەتا لە ڕووی تادیفی و لە ڕووی ئەو شوتانی کە لە دەرەوە یا گۆڵ بۆ تۆمارەکە یاوەتا هەلێکی زۆر باشتریا بە یاریزانانی هێڵی پێشەویانی ڕیاڵ مەدریدی ئیسپانی ئێ ڕیاڵ مەدرید ئێستا بێ سەرە ڕمیشە کاکە تخوا خۆسیلۆی ئەوەیە کە تۆ خۆسیلۆ ناوێکی گەورە نییە بەڵام تر بە ڤینیسیۆس و کەس چاوەڕێی ئەوەی ناکرد بۆ نمونە تۆ بەبێ سەرەڕمەوە ڤینیسیۆس و ڕۆدریگۆ لە پێشەوە دابنێت و بیلینگام لە پشتیانەوە بێت و بیلینگام ئەم هەموو تەهدیفیە بکات و. ئەزانی کاک سیداد نابێ هاندەری ڕیاڵ مەدرید ئەوەنە گلەیی لە ڤینیسیۆس بکەن ڕاستە هەموو یاریزانێک ئەرکی وێ گۆڵ گۆڵ تۆمار بکات لە هێڵی ئەگەر بەرگریش یاری بکات بەڵام کاک سیداد ئەزانی ڤینیسیۆس ئەرکی گۆڵ تۆمارکردن نییە ڤینیسیۆس لە شوێنەکەی گریلیش یاریەکە لە شوێنەکەی فۆدین یاریەکە لە شوێنەکەی سیلڤا یاریەکە ئێ ئەرکی ڤینیسۆس نییە هەموو یاریەک هاندەری ڕامەدی ئەو نازانم واوا و نازانم هەی واوا و لێبێت و نازانم چی بۆ گۆڵە نەکرد ئێ کاکە ئەرکەکەی ئەو نیانە بێت تۆپەکەش بێنێ یاریزانە بەرگریکارەکەش بۆ ببڕێ مەساحەکەش بۆ دووسا گۆڵەکەش بۆ بکە ناکرێت کاکە خۆ جگە لە بێلینگهام گرەندایزەر نییە. جگە لە بێلینگهام هیچ یاریزانێ تر تهدیفی زۆر نییە لە ریال مەدریدا هەر یارییە و بۆ نمونە کەسێکە بێتە فریاد ڕەسیانە کەسێکە بێت بۆ نمونە ئەم یاریەی ڕابردوو بینیمان ڤاسکێس هاتووە گۆڵی کردووە بۆ نمونە کامەڤینگا دەبا ئەم وەرزە با هاریکین سەرەڕمی یانی ریال مەدرید بێ دەبزانن چییە خولقێنن. وەڵا هاریکین هەر ئەم وەرزە ئیستا تیانی سەرەڕمی یانەی ریال مەدرید بوایە و بە سەرەڕمی یاری کردایە یەک دنیا گۆڵ ئەکرد. ئای ڕەحمەتت لێ بێ یانی ئێمەش قسەکەمان ئەوەیە خەڵک ئەڵێ یانی حەزەکەم هادی ریال مەدرید لەوە تێبگا کاکە ڤینیسیۆس هەر ئەرکی ئەوە نییە گۆڵ تۆمار کە یانی من زۆر جار هاندەری ریال مەدرید دەبینم دابارێ بەسەر ڤینیسیۆسە کاکە وەڵای ئیشی یەکەمی سەرەکی ڤینیسیۆس جۆنیەر گۆڵ تۆمارکردن نییە. یانی زۆر جار ئەو هەموو گۆڵەش ئەچوێنێ لە یاریەکانە ئەی بۆ ڕایەنەر گۆڕانکاری پێ ناکە چونکە ڕایەنەر خۆی ئەزانێ و ئیشی ڤینیسۆس خۆی ئەزانێ چی پێ وتووە. خۆی ئەزانێ ئەزانێ ئیشی ڤینیسۆس نییە یانی ئیشی سەرەکی ڤینیسۆس جۆنیەر گۆڵ تۆمارکردن نییە حەزگەم هاندەر بینەری ڕیاڵ مەدرید و هاندەری ڕیاڵ مەدرید لەوە تێبگا دەبا یاریزانێکی سەرەڕمی وەکو هاری کینی هەبێ. بە یاریزانێکی سەرڕمێک و هالاندی هەبێ بزانە ڤینیسۆس جۆنیۆر چەند باشتر و چاکتر یاریت بۆ کات و گۆڵیشە بۆ کا گۆڵیشە بۆ دروستەکە. یەک شتیش هەیە بۆ نمونە هەموو یاریزانێکی باڵ بۆ نمونە کریستیان ڕۆناڵدۆ نیە یان کلیان ئمباپێ نیە یان میسی نیە بۆ نمونە یان گاریس بێڵ نیە بتوانێت ڕێژەیەکی زۆر گۆڵ بۆ تۆمار کە یان نەیمار نیە بتوانێت ڕێژەیەکی گۆڵ زۆر بۆ تۆمار کە بەڵێ ڤینیسۆس یاریزانێکی ئاست بەرزە بەڵام من پێم وایە لە ئاستی بۆ نمونە ڕۆناڵدۆ و میسی و نەیمار و کلیان ئمباپێ و ئەمانەیان نییە یانی ڤینیسۆس پێش هەموو شتێ شەڕێکی دەروونی هەیە لەگەڵ هاندەرانی تیپی بەرامبەر ئەبێ واز لەمە بێنێ. خۆی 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 ئەوەی بۆ خۆی دروست کردوە بەداخەوە جن هەنێ جاریش لە یاریگاکانا ڕەگەزپەرستی بەکارێنن بەرامبەری بەڵام کاک سیداد سەیری کە تۆ باسی کریستیانۆ ڕۆناڵدۆ باسی لیۆنێ میسیەکەی دەعزێت نەبێت چاک بنوقێن و چاک بکەن بزانە لە بەرشەلۆنە کێ لەگەڵ لیۆنێ میسیا بوو لە ڕیاڵ مەدریدا بزانە کێ لەو سەردەمە یاری لە پشتی کریستیانۆ ڕۆناڵدۆ کردووە بنزیما کە یەکێک بووە لە هۆکارە سەرەکییەکان ڕۆناڵدۆ ئەو ڕێژە گۆڵە زۆرە تۆمارکە ئۆزێلێ لەگەڵا بووە ئەلۆنسۆ لەگەڵا بووە ئەموو یاریزانە باش باشە لەگەڵا بووە ئەموو ئەسیستکارە چاکە لەگەڵا بووە سەرڕمێکە لەگەڵا بووە بنزیما پارنا پێرا بینیمان بنزیمە چی کرد لە یانی ڕیاڵ مەدریدی ئیسپانی و لە چامپیۆنز لیگا ئێ خۆ تۆ ئەبێ ئەبێ یعنی هاندەر نابێ ئەو کریستیان ڕۆناڵدۆ ئەو لیۆنێل میسی تەواوە قسەکەتم قبوڵە بەڵام بزانە بۆ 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 ئەرکەکانی یاریزانانی پشتی ئەو یاریزانانە فەرامۆشەکرێ ئەخە من ناخۆشە مە غەدر لە غەدر لەو یاریزانانە ئەکرێ بەڕاستی کاک سیداد یانی من حەزەکەم بینەر بەرچاوڕوونی زیاترێ بێ کە تۆ کریستیان ڕۆناڵدۆ ڕێژێکی زۆری گۆڵی تۆمار کردووە وەرە بزانە کاکە چۆن تۆماری کردووە ئەرە کاکە عەزێت دەبێ خۆ ڤیدیۆکانی هەیە بڕۆ بزانە کریستیان ڕۆناڵدۆ چۆن گۆڵی تۆمار کردووە. شێوازی یاریش چۆن بڵێی یارمەتیدەرە و ئەو یاریزانانەی لەگەڵیشیان بەڵام وەک خۆشت باست کرد ئێستا ئەم شێوازە یاریی کەوا ریاڵ مەدرید و ئەنچیلۆتی یاری پێکەن چۆن بڵێی هاریکار نییە بۆ ئەوی کەوا ڤینیسیۆس گۆڵی زۆر بکا. تەواوە تەواوە ئێ بیزەبت منیش وا ئەڵێم یەعنی سەیری کە کە تۆ باسی کەتیبەیەکی باش ئەکەی من ناڵێم کەتیبەکەی ریاڵ مەدرید خراپە بەڵام لە ڕووی شێوازی یاریکردنەوە گەر ڤینیسیۆس جۆنیۆر یاریزانێکی بۆ نمونە گەر ئەم وەرزە کەریم بنزیمە بمایەتەوە لە یانەکەیا کەریم بنزیمە بمایەتەوە لە یانەکەیا ئەیتوانی باشتر ڕۆڵی خۆی بگێڕێ بۆ وردە وردە کەریم بنزیمە تەمەنی بەرەوەکشان چووە ئەو کاتە کەریم بنزیمە ئەرکی شتێ بوو لە یانەکەیا ڤینیسیۆس جۆنیۆر زیاتر ئەهاتەوە عومق و زیاتر ئەچوە ناو هێڵی سزاوە ئێ باش ئیستا تۆ وەرە بێ ئەم یاریزانە وەکو پێم وتی ئەبێ بێ لێڵی ناوەندە تۆپەکە و بۆ وەرگرێ بەرگریکارەکە و بۆ ببڕێ گۆڵە بۆ تۆمار کا جارێ بێ ئەسیستە بۆ کا ئێ ناکرێ کاک سیدان خۆ یانەکانی بەرامبەر بە قەبا و تەختە نین وەستا بن سەیری ڤینیسیۆس جۆنیۆر بکەن. کاک سەرکار باسی ڕیاڵ مەدرید و بایرنمان زۆر زۆر کرد کاتی بەرنامەکەش زۆر زۆر کەم ماوە گەر لە پێنج خولەکە باسێکی یاری هین بکەین هەرچەنە کاتەکەش کەمە بەڵام پێنج خولەک هەر زۆر زۆر کەمە بەڵام ئیتر چۆن بڵێ باسکردنی بایرن و وەڵا خۆی دۆرتمۆند و پاریس زۆر لە قۆناغی کۆمەڵەکانە دۆرتمۆند و پاریس لە قۆناغی کۆمەڵەکانە پێکەوە بوو بەڵێ ئیستا ڕۆژی چوارشەممە بەرامبەرێک یاریەکەن دۆرتمۆند و پاریس ئەگەر بە کورتی باسێکی ئەو یاریە بکەین. دۆرتمۆند و پاریس لە قۆناغی کۆمەڵەکانە پێکەوە لێک کۆمەڵەیا بوون ئەتوانین بڵێین جاریشکە ئەم شێواز و ستایلی یاریکردنە دووبارە ئەبێتەوە بەڵام ئێستا قۆناغەکە جیاوازترە قۆناغەکە وەکو سەرەتای قسەکانم ئاماژەم پێیا لە قۆناغی کۆمەڵەکانە یعنی مەجالی قەرەبووکردنەوە هەیە بەڵام لەم لەم کاتەیە ئێستا دۆخەکە جیاوازترە هەم دۆرتمۆند تەواو لالیگای لێ دەستداوە بۆندزلیگا ببورە عەفو بۆندزلیگای لێ دەستداوە ئێستا بوروسیا دۆرتمۆند تاو ئەتوانین بڵێین دەروونی ئارامترە چونکە ئەو پەستان و زەختی کە لە هینا لەسەری لە بۆندزیگا لەسەری بوو ئیستا توانین بڵێن بە ڕێژەیەکی کەم لەسەری کەم بۆتەوە خۆی بە تەواوەتی یەکلایی کردۆتەوە بۆ خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا و نزیکیشە بچێتە یاری کۆتاییەوە ئەگەر یانەی بروسیا دۆرتمۆند لە یاریگای خۆیدا بە ئەنجامێکی باشتر 1-0 2-0 بێ بتوانێ سەرکەوتن بەدەست بێنێ و ئەشتوانێ تۆ بەرامبەر یانەی ئەتلەتیکۆ مەدرید دوو گۆڵە تۆمار کرد دوایی دوو گۆڵی لێکردیتەوە دوانی کەت کردەوە بەسەر یانی ئەتلەتیکۆ مەدریدا ئێ خۆ بەخوا بەرگری یانی پاریس سێنجێرمان بەقەدەر ئەتلەتیکۆ مەدرید قورس نییە ئێ بەخوا شێوازی یاریکردنی یانی پاریس سێنجێرمان کراوەیە شێوازی یاریکردنی یانی پاریس سێنجێرمان اللهم ئەگەر لویس ئەنریکی بێت خوێندنەوەی هەبێت بۆ یانی بروسیا دۆرتمۆند لەبەری هەر یانەیەک کاک سیداد لەگەڵ یانەی بروسیا دۆرتمۆندا بەکراوەی یاریکە دۆرتمۆند زۆر باشێ توانێت گۆڵی لێ تۆمارکە یاریزان و چەکی زۆر زۆر باشی پێیە سەیری یانەی ئەتلەتیکۆ مەدرید کرد کاتێک کە بەکراوەیی هات ویستی لە سەرەتای دەستپێکی یاریەکەوە خێرا گورزی خۆی لە یانەی بروسیا دۆرتمۆند بوەشێنێ. ئێ بەڵام یەکسەر یانی بروسیا دۆرتمۆند هات دوو گۆلی لێ تۆمار کرد بۆیە لە ناو یاری یاریگای سیگناڵ ئیدونا پارک ئەوە ناخوا لەگەڵ یانی بروسیا دۆرتمۆنە تاکە چەکی بەهێزی یانی پاریس سان عوسمان دیمبیلێ لەگەڵ کلیان ئمپاپێ ئێ بەخوا لە دوو یاری ڕابردووە کلیان ئمپاپێ ڕاستە دوو گۆڵی لە یانی بەرشەلۆنە کرد بەڵام دۆخەکەمان زانی چۆن چۆنیە. کارتە سوورەکە. کارتە سوورەکە کاریگەری تەواوی هەبوو بەسەر یانەکەوە. یاری نەکردنی کریستێنسنیش. باشی کە بڵێم ناشکرێت تۆ بە کاتێکی سوور ئەبێ ڕاهێنەر ئامادەکاری کردبێ بۆ هەموو شتێ. ئەبێ ئامادەکاری کردبێ. کە مەزموونی چاڤی لە لایەکی ترەوە شتێکی ترە. با نەچینەوە سەر ئەو دۆخە. بێگومان بێگومان بەڵام سەیری کە. ئێستا لەم کاتەیا ئەگەر بڵێین پاریس یا دۆرتمۆند دڵنیام ئەو پرسیارە لە مێشکتایە کامیان نزیکترن بۆ سەرکەوتن بۆ. بەس پێش ئەو نزیکیە پێت وا نییە هەڵەی ئیدارەی ناسر خەلیفە و ئیدارەی پاریس سان جێرمان لەم چەند ساڵەی کەوا قەتەر یاخود بڵێن ناسر خەلیفی بۆ دە سەرۆکی یانەی پاریس سان جێرمان لەم چەند ساڵەیە کارنەکردن بووە بۆ بەهێزکردنی هێڵی ناوەڕاستی یانەکە، ئەگەر سەیری کەی یانی ئەبینین هەموو وەرزێک کام یاریزانەی ئەستێرەی لە هێڵی بەرگری ئەیهێنێت، کام یاریزانی لە هێڵی هێرشبەرا، کام گۆڵپارێزەی ئەیهێنێت، بەڵام لە هێڵی ناوەڕاستا یەک ناوێکی سوپەرم پێ بڵێ لەم چەند ساڵەی ڕابردووە جگە لە ڤیراتی. کاک سیداد سەیری کە ئەگەر یاریزانی هێڵی بەرگریش هێنابێ یاریزانێکی بەتەمەنی هێناوە سێرجۆ ڕامۆس نەیەتوانی سەرکردایەتی پاریسە بۆ پێش سێرجۆ ڕامۆس بەڵام سلڤە لە لە سلڤە و داڤید لویز لە قیمە بەڵێ بەڵێ تیاگۆ سیلڤا بەڵام سەیری کە ئاخر ئەو کاتە ئەو کاتە سەیری کە تۆ دۆخی یانەکە لەگەڵ ڕاهێنەر و کێشە ئیداریەکان و ئەمانە هەمووی کاریگەری هەبوو یعنی کە تۆ سی پێ کە سەیری پێکاتی پاریس دەکرد هەر لەرزە لێ هەبوو کاتی خۆی وەکو پێکاتەکەی بەڕازیل بوو کە هاتنە ناوە چێتە بینی لۆسیۆ هەر لە هێڵی بەرگریەوە سەیری کە لۆسیۆ کافۆ جۆنیۆر بەیانۆ زی ڕۆبەرتۆ، ڕۆناڵدۆ، ڕۆناڵدینۆ، ڕیڤاڵدۆ، کورە لیوناردۆ، ئێ ئەتۆ ئەم کەتیبەیەتە بینی، ئێ هەموو هەڵبژاردەیە لێیە ترسا چۆن لێی ناترسێ، ئێ کە تۆش کە سەیری پاریس دەکرد لێ لێیە ترسای، بەڵام سەیری دۆخی دەروونی و دەمچاوی یاریزانەکان کرد، ئەو لەگەڵ ئەوان قسە ناکا و ئەوە چێتە دەرەوە ئەو یێتە ژوورەوە، ئەمە کاریگەری حەزەکان نەک نەیمار و مباپێ و میسی بێت، چوار پێنجی کەش وا لە لە یانەکەیا بێ کە دۆخەکە بۆ تۆ نەگونجا، کە کەشوهەوای یاریەکە بۆ تۆ نەگونجا، یاری و بۆ ناکرێ. ئێستا ئەبێ حەقی لویزەریکی نەخۆین، لەبەرئەوەی لویزەریکی بە شێوازێکی زۆر باش توانیویەتی شێوازی و ستایلی یاریکردنی پاریس سانجێرمان بگۆڕێ. بەس باوەڕکە، باوەڕکە من ئەم قسەیە با لەسەرم بکەوێ، خۆ ئەمێنێتەوە ڤیدیۆیە، ئەو کلیان ئمباپێیە لە پاریس بێتە دەرەوە. یانەی پاریس بڕاتە بازاڕی گواستنەوە سەرڕمێکی باشتر یەک دوو یاریزانی چاکتر بێنە بۆ پاریس باوەڕکە ئەو لویزەنیکیە زیاتر ئەو یانەی پاریس سانجێرمانە ئەباتە لوتکە. ناوەڕاستی سوپەریشی پێویستە. ناوەڕاستی بێگومان ناوەڕاست ئەخ من پێم وتی وتم یەک دوو یاریزانی باش بێنێ ئەو گرفتانەی کێتی چونکە بۆ کاک سیداد ئێستا تۆ دوو باڵت هەیە عوسمان دیمبلیە بەخوا ناتوانێت بە کوڕە شامیل یاری بۆ بکە بەخوا کیلیان مباپێ ناتوانێت بە کوڕە شامیل یاری بۆ بکە ئەم ئەمە ئەمە شێوازی یاریکردنەکەی تۆپەکەی بۆڵ و کیلیان مباپێ خۆی پیاکە هەموو هەموو هێزی ئەم یاریزانە و عوسمان دیمبلیش لە خێرایەکەیانە ئێتریزیجیش بروسیا دۆرتموندیش زۆر باش ئەتوانێ ئیدامەی ئەمە با لە داخستنی ڕووبەر لە ئەم لەگەڵ ئەم یاریزانانەیە بۆیە لویزەریکی ئەبێ سەرەتا بیر لەوە بکاتەوە چۆن بتوانێ هێڵی بەرگری دۆرتموند تێک بشکێنێ چونکە بیرێ نەچێ کاک سیدار وەکو ئاماژەم پێیا دۆرتموند لە داخستنی ڕووبەرا ئاستێکی زۆر زۆر باشی هەیە و توانایەکی باشی هەیە کە بتوانێ مەساحە لە کیلیان ئمباپێ و عوسمان دیمبلیش بچوک بکاتەوە بەڵام من یەک شت ئەڵێم ئەڵێم دۆخی یاریگای سیگناڵ ئیدۆنا پارک ئەگەر بروسیا دۆرتمۆند بە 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 ئەنجامێکی باشەوە بێتە دەرەوە دڵنیام 100% کە ئەتوانێ یاری پاریس سەنجێرمانیش تێپەڕێنێ و توانیشی لە وەکو دوا قسە کامیان نزیکترن یانی بروسیا دۆرتمۆند ئێستا بەڵێ یانی بروسیا دۆرتمۆند لەگەڵ یانی ڕیاڵ مەدریدی ئیسپانیا من هیوادارم ئەگەر من cut ی کەم بۆم دانێنەوە من ئەڵێم یانی بروسیا دۆرتموند و یانی ڕیاڵ مەدرید لە یاری کۆتایی خولیانە پاڵەوانەکانە. دوا قسەت لە کۆتای بەرنامەکەیە. وەڵا دوا قسەم چیە زۆر زۆر سپاستان ئەکەم سپاسی تۆش ئەکەم سپاسی ئەو برا ئازیزەمان ئەکەین لە پشتی کامێرەوە ماندوو بوو لەگەڵمانا ئیتر ئەگەر هەرچێکیشمان وتبێ گفتوگویەکی وەرشیمان کردو ئەگەر هەرچ هەڵەیەکیشمان کردبێ داوای لێبوردن دەکەین ئەوەی کە پێمانە و ئەوەی کە لە زهنمانە ئەوەی کە خوێندنەوەمان بۆی کردو ئەوەی کە بە چاوە ئیبینین. لە ناو یاریگاکانە و سەیری پێکهاتەی هەردوو یانەکە و سەیری هەڵەکانمان کردووە، هەر ئەوانەمان باس کردووە. من زۆر زۆر خۆشحاڵ بووم ئەمڕۆ لەگەڵ مامۆی، بەڵام ئیتر بەرنامەکردن لەسەر خولی یانە پاڵەوانەکان و بەتایبەتی ئەم چوار یانەی قۆناغی پێش کۆتاییش بە بەرنامەیەک یاخود لەم بە کاژمێرێکوانە تەواو نابێت. لە خزمەتتانە بەس کاتم تایش پشووکیتان. سوپاس مەمنون. بینەرانی ئازیز من گەیشتمە کۆتایی ئەڵقەی ئەم هەفتەی بەرنامەی هەفتانەی وەرزش، لە کۆتایی بەرنامەکەشدا سوپاسی ئامادەبوونی سەرکار حاجی ڕۆژنامەنووسی وەرزشی یەکەم کە ئەمڕۆ لەگەڵمان بوو، سوپاس بۆ ئێوەش کە تا ئەم کات و ساتە بینەرمان بوون، سوپاس بۆ هاوکارانم لە پشتی کامێرە. هەتا بەرنامەیەکی دیکە و ئەڵقەیەکی دیکەی بەرنامەی هەفتانەی وەرزش، ڕێز و سڵاوی سیداد بابانی قبوڵ فەرموون. شاد و کامەران بن.